او قشە کوردەی ئامادە نەبوو چۆک بۆ دەسەڵات دابدات لە بێناو زمانی کوردیدا چی بەسەر هات داوای نەکرد ئازادی بکەن و هەمووانی شۆک کردووە چیرۆکی ئەو قچە لەم راپۆرتەی گرنگدا ئەمڕۆ هەینی درەنگانی ئێوارە بەبێ ئاگاداری خۆم بنەماڵم هاوڕیان و ئەندامانی ئەنجومەنی نەوژین و پارێزەری بەڕێزم بە شێوازێکی بەتەواوەتی بە پەنە لە بەندیخانە دەرکرام زارە محەممەدی ناوی ئەو مامۆستا کوردەیە کە لە پێناو فێرکردنی خوێندکارەکانی بە زمانی کوردی لە ڕۆژهەڵاتی کوردستان خەرایە کونجی زیندان بەڵام دوای ئازادکردنی هەمووانی تووشی شۆک کرد زارە محەممەدی مامۆستای زمانی کوردی خەڵکی شاری سنەو بەڕێوەبەری ئەنجومەنی کلتوری نۆژین کە لە گرتووخانەی ئەو شارە زیندانی بوو شەوی ڕابردوو ئازاد کرا ئەو لە دوای ئازادکردنی لە گرتەیەکی ڤیدۆییدا کە لە یەکێک لە شەقامەکانی شاری سنە تۆماری کردووە دەڵێت بەبێ ئاگاداری خۆم و بنەماڵە و پارێزەرەکەم بەپەلە لە بەندیخانە دەرکران بێ ئەوەی خۆمیان پارێزەرەکەم داوای لێبوردنمان تۆمار کردبێت چونکە من هەرگیز واز دەو ڕێگەیە ناهێنم کە گرتوومەتە بەر بەبێ ئەوەی کە داخوازی لێبردن لەلایەن خۆم یان پارێزەرەکەم و پێشکەش کرابێ و پێشتر من خۆم بە بەندیخانەم ڕاگەیاندبوو و پارێزەرەکەیشم لە ڕێگەی پارێزەرەکەمەوە بە دەستگای دادوەری ڕامگەیاندبوو کە بە هیچ شێوازە داخوازی لێبردن پێشکەش ناکەم و بە هیچ شێوازی ئەم داخوازیشە قەبوو نییە دادگای شۆڕشی ئیسلامی شاری سنە ڕۆژی 16 دووی ساڵی 2020 بە تۆمەتی پێگهێنانی گروپ و کۆمەڵە بە مەبەستی تێکدانی ئاسایشی نیشتیمانی زارە محەممەدی بە 10 ساڵ زیندانی سزادا بەڵام دادگای پێداچوونەوەی پارێزگای سنە حکمەکەی بۆ 5 ساڵ کەم کردەوە لە کاتێکدا زارە محەممەدی خۆی دەڵێت دانیا بە تۆمەتی فێرکردنی زمانی کوردی ئەو حکمەیان بەسەردا سەپاندووە چونکە من باوەڕم بە بیر و باوەڕم بە ڕێگاکەی خۆم هەیە و تاکۆتایی ژیانم لەسەر بیر و ڕاکەم هەم و تاکۆتایی ژیانم درێژەدەری بیر و ڕاکەمم زارە محەممەدی مامۆستای زمانی کوردی و بەڕێوەبەری ئەنجومەنی ئەدەبی نۆژین بوو کە زیاتر لە بواری فێرکردنی زمانی کوردی کلتور و یارمەتیدانی خەڵکی لێ قەوماودا چالاکە ئەوەی بووەتە جێگەی سەرنج ئەوەیە ئەو مامۆستا کوردە هێشتا پەشیمان نییە لە کارەکەی و ئامادە نییە چۆک دابدات و بەردەوامە لەسەر ڕێبازەکەی دەرچی دوشمن وا دەزانێ من بە دیلی لاڵە بم باش بزانێ کونج زیندانم قوتابی خانەیە بیری ئازادیم لە زیندانا فراوانتر ئەبێ قوڕ بەسەر ئەو دوژمنەی هیوای بەبەنی